پێشم کەوە ڕۆ لشکە وەرە وەرە ئێستا پێم لێ ئەو فەلاحە چێ نامەی لۆ تو ناردیە لە ژیانم یەک فەلاحە بووە چێیە ئەو فەلاح هاوسەرە کۆنەکەم خیانەتم لێ دەکەی نەربی لەبیرت چوو لە گوندی نەماڵی مامت کەتبووی بێوەژن بووی لە ڕایە ئەو خودای ئەتوم خواست بوومە داکت بوومە بابت بوومە هەموو کەست بۆ بێوەژنیم بە چاودا دەدەیەوە ئەدێ ئەو نامەیە چێ بخینەوە زانم چی نەوێ دا بخینەوە دای ئەو تەڵگە دەی با جوانی بخینەوە بۆ نەرمی خان بەڵێ نەرمین خان وای بابا دای بەڕاستی توژنێکی میهرەبانی بەڵێ زۆرش میهرەبانی ئاگام لێیە دیارە بەی تا زۆر باشە خینەوە بەڕاستی توژنێکی غەدر لێکراوی بەڵێ غەدر لێکراوی زانێ هەتا کێشەی ناومالیمت چلۆ باز کردیە بخینەوە نازانم ئێستا دۆخت باشە یان خراپە بەڕاستی من غەدرێکی زۆرم لێ کردی بەبێ هۆ تەلاقم دای بەرێ دیارە جەنابی دەوێت دیسان بێت تەلاقی وەرگرتەوە ئەتوی مارە بکاتەوە وانە بخینەوە ملشکا بخینەوە وەختی گریانی نییە پێت دەرم بخینەوە بخینەوەی دەرم وەرە چێوە وەرە شوار کورە شوار وەرەوە تو لە چی وەرە کوڕم ئەو نامەیەم بە وردی لۆ بخینەوە دەی دەیەوە جۆم لێ ڕاگرتی ئەوایی دی ئەوانی بڕۆ ئەوایی دی میهرەبانی بەڕاستی تۆ ژنێکی غەدر لێ کوراتە بدەمێن هەستە بڕۆ نەرمین ئەخ لە دەست نەرمی وەرە دانیشە وەرە ئێرە وەندە گرینۆک مەبە وەندە حەزت لە گریانێ نەبی هێستا چەم لێ کردی ئەو نامەی تەواو لە بۆم جوو ئێستا منداڵی ژنەکانم گەورە بوونە لەسەر میرات بەشەر هاتوون هەموو هاوسەرەکانم بە ناوی یەک کەوتون لە سەرۆک عەشیرەتیش لایەنداوم ئێستا هیچ هاوسەرێکم لا نەماوە من سەری خۆم هەڵگرتووە لەم مەملەکەتە نەماوم تەنها ژنێک کە لە ماڵی دنیای نەویست و خزمەتی دەکردم تۆ بوویت بەڵام براکانم بۆ تۆڵەکردنەوە تۆیان قوربانی کرد من تۆم دەویست ژنێکی بەڕەوشت و بە کەرامەت بوویت لە خۆم نابوورم ئەو غەدرە گەورەیەم لە تۆ کرد گردنم ئازاکە خانوویەکم بەجێ هێشتووە وەکالەتم بۆ پارێزەرەکەم کردووە کە بیکات بەناوتەوە ئەوە ژمارە تەلەفۆنەکەیەتی ژنەکەم بمبورە با قورعان دڵم لۆ بۆ هەزار شتی چوو بە قوربانت بووم یعنی ئێستا ئەو قسانە هەموو لەناو وەرەقەی نووسرایە بەڵێ هەبوو لێرە نووسراوە دەهەستە ڕوحەکەم هەستە با بچینەمانی مورادی زیرانمان تەلەفۆن لەوە مەحامێ بکەین دەهەستە دەی نایەم تۆ بەڕاستیتە کچەوە ژیانەمە تێداینە بە قورعان ئەوڕۆ ناسبێ بە سەرماندا دەڕوخێ هەستە بە قوربانی دەم هەستە با بڕۆین دەی من خانووی پیاوێکم نایەکەوە هەموو غەدرەی لە من کرد پێت دەرم هەستە با بڕۆی من نایەم نایەی نایەم ئەو ئەم بە خۆم دەڕۆم دەستمە مالی مرادی تەلەفۆن دەبوو ئەو محامێش دەکەم خانیەکەش بە ناوی خۆم دەکەم بڕۆ خێر ناچی دەچم من خانووی پیاوم نایە مەچوو ئاتوو ناتوێ ئەمن دەمەیە منداڵم هەیەەوە ڕۆیشتم دایکە گیان چی لێگریەی هیچ نێ کوڕم هیچ نێ دایە لۆ دەگریەی هیچ نێ کوڕی من دایکە باوکەم زۆر دەگەڵ ما خراپە نا زەمی باوکمەکە کوڕی من